دەکرێ قەناعەت بەو کەسە بینی کە کارێکی هەڵە نەکاتن؟ یان یارمەتی دەرە؟ بزەبت یعنی قەناعەت پێکردن دەبتە هۆکاری ئەوەی بە دووریان بخەیەوە لە کەسان لە شتی خراپ و لە ڕەفتاری خراپ و کاریگەریان لەسەر دروست بکەی واتە هەتا لە بۆ کەسێک کە خیتاب دەدا یاخود کەسێکە وتاربێژە دەتوانی کاریگەری دروست کە لە ڕێگەی هونەری فێربوونی هونەری قەناعەت پێکردنەوە کاریگەری لەسەر کۆمەڵگە دروست بکە کە خۆیان لە ڕەفتاری خراپ بە دوور بگرن لە کاری نەشیاو بە دوور بگرن ئەوە یەکێکە لە سوودەکانی سوودێکی دیکە کەسی دیکە هەیە سوودێکی دیکەمان پێ بڵێ بۆ نمونە دەتکاتە کەسێکی خۆشەویست لە ناو کۆمەڵگا چونکە ئەتوو کاتێک کە دەتەوێ هونەری قەناعەت پێکردن جێبەجێ بکەی ئەو ڕەفتارە جێبەجێ بکەی ئەو با بڵێن هەنگاوانە جێبەجێ بکەی ئەو کاتە ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ دەتکاتە کەسێکی خۆشەویست چونکە خۆتان دەزانن قەناعەت پێکردن بە ئینسانی نەرمونیان و کەسی حەنان و تا ڕادێ نەگەوە ڕاستگۆ و با بڵێن ئەو شتانە دەکرێتن کەواتە تو لە ڕێگەی هونەری قەناعەت پێکردنەوە کۆمەڵێک سوودی دیکە دەتوانانی بگەێنی یەک لە سوودەکانی دیکە مەسەلەن وات لێ دەکا کە دەتکاتە کەسێکی ئارامگر سەبر بگری لەسەر خۆبی پەلە نەکەی لە شتەکان باشە جگە لەوەی دەستکەوتی مەعنەوی و مادیشی تێدایە ئەگەر خۆ کەسێک ئەگەر فرۆشیار بی لە ڕێگەی هونەری قەناعەت پێکردنەوە دەتوانێت قەناعەت بە کڕیارەکە بکا شتەکانی لێ بکڕی باش نییە کەواتە سوودی مادیش دەپێچی جگە لەوەی کە سوودی مەعنەویشی هەیە یان دەتوانی مەسەلەن کاریگەری لە ئاڕاستەی کۆمەڵگە بکەی بە لایەنێکی ئیجابی هەرچەندە هەرچەندە ئەو هونەری قەناعەت پێکردنە بە شێوازە لە شێوازەکان زیانیشی هەیە لەبەرچی لەبەرەوەی زۆر جاران سیاسیەکان بەکاری دەینن لە بۆ خیداعی ناس یاخو با بڵێن هەڵخەڵەتاندنی خەڵک کۆمەڵێک بەڵێن دەدا، کۆمەڵێک شت دەکا، کۆمەڵێک دەستەواژەی جوان و بریقەدار بەکار دەینی بۆیە تو قەناعەت بکەی دەنگی پێ بدەی پاشان تەمەشا دەکەی بەڵێنەکەی وا دەرنەچوە شتەکانی وا دەرنەچوە کەواتە لێرە زیانیشی هەیە ئەگەر بۆ لایەنە خراپەکاریەکەی بەکاری بینی چەند کەسمان هەیە بوویتە قوربانی دەستی مەسەلەن گورجێک، چەند کچمان هەیە بوویتە قوربانی دەستی گورجێک، دەستدرێژی کراوەتە سەر لە ڕێگەی قەناعەت پێکردن، قەناعەتی پێکردیە کە من هاوسەرگیری لەگەڵ دەکەم، ئاوا دەکەم، ئاوا دەکەم، پاشان ئەوەش نەبووە، پاش ئەوەی کە دەستدرێژی کراوەتە سەر و هیچ با بڵێن هاوسەرگیریشی لەگەڵ نەکردووە. کەواتە لێرە زیانیشی هەیە، بەڵام ئەمە ئەوەی کە ئێستا لێرە باسی دەکەین بە لایەنە سوودەکەی باسی دەکەین، چونکە بمانەوێ نەمانەوێ کۆمەڵە گەنجێکیشمان هەن ئەوڕۆ پێویستیان بەو هونەرە هەیە. مەسەلەن گەنجێک دەچێتە شوێنێک دەیەوێ ئیشێکی دەستکەوی، باشە چۆن ئیشێکت دەست دەکەوی ئەگەر بێت و نەتوانی ستافی ئەو لێژنەیە کە مقابەلەت دەکە چاوپێکەوتن لەگەڵ دەکە قەناعەتیان لەلا دروست کەی ڕەنگە خۆت کەسەکی زۆر بە توانابی لێهاتوویەکی تا ڕادەیەک زۆر زۆر باشت هەیە بەڵام لەبەرئەوەی توانای قەناعەت پێکردنت لە بۆ کەسی بەرامبەر لاوازە ناتوانی قەناعەتیان پێ بکەی لەبەر ئەو هۆکارە وا با بڵێن قبوڵت ناکەن لە شوێنەکە سیڤیەکەت ڕەت دەکرێتەوە وەرناگیرێی ئێستا من چەند برادەر دەناسم دەڵێ مامۆستا من چوومە شوێنان وەڵڵاهی ها چەند زمان دەزانم ئاوام کردیە ئاوام کردیە لە گرافیک دیزاین زۆر باشم شتەکانم ئاوایە بەڵام نەمتانیە قەناعەتیان پێ بکەم کە من لەو شتانە ئەو مەهاراتەی کە لە ناو مندا هەیە قەناعەت بە لێژنەکە بکەم کەوات یاخود بیگەیەنی بزەبت کەواتە لێرە ئەمە پێویستمان بەوەیە کۆمەڵێک خاڵ دابنێین ئەو خاڵانە یارمەتی دەرمان دەبی لۆی کەسی بەرامبەر قەناعەت پێ بکەین جا خۆی ئەوە لە زۆر شوێنان بە کۆرس و بە دەورات و خول ئەو شتە با بڵێن دەگوترێتەوە ئێمە لەبەرەوەی کاتی بەرنمەکەمان دیاری کراوە هەوڵمدایە چەند هێلێکی گشتی لە هونەری قەناعەت پێکردن دەربینین، ئەوانەی کە زۆر زۆر سەرەکی و بەکەڵکن لە بۆ ناو کۆمەڵگە و لە بۆ مجتەمەع، ئەوانمان دەرهێناوە و لێرە ئینشاڵا خاڵ بە خاڵی باس دەکەین و دەیخەینە ڕوو.